سایتێکی نزیک لە یەکێتی نیشتیمانی کوردستان هەڵێکی بڵاو کردۆتەوە لابەرەی دۆخیدارەی یەکێتی نیشتیمانی کوردستانەوە دەڵێ یەکێتی لە ئێستادا سیاسەتی سگەڵگوشین پەیڕەو دەکات و بودجەی دەزگا و دامەزراوەکانی کەمتر دەکاتەوە سایتەکە نوسیوێتی سیاسەتی هەڵگوشین پەیڕەو ئەکرێ یەکێتی بودجە و نەسرەی دامەزراوەکانی بەڕێژەی 50% کەمەکاتەوە هەروەها لە هەواڵەکەدا هاتووە یەکێتی نیشتیمانی کوردستان سیاسەتی سگەڵگوشین پەیڕەوەکات و بودجە و نەسرەی دامەزراوەکانی 50% کەمەکاتەوە بەگوێرێ و زانیاریانەی دەست سایتەکەش کەیتووە با فەرمانی بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان دەستکراوە با کەمکردنەوەی بودجە و نەسرەی دامەزراوەی حیزبەکە هەر بەگوێرەی زانیاریەکان هەنگاوی کەمکردنەوەی بودجە و نەسرەی دامەزراوەکانی یەکێتی لە دەستگاکانی ڕاگەیاندنی حیزبەکەوە جێبەجێوە کراوە و بڕیارە زۆرینەی دامەزراوەکانی یەکێتی بگرێتەوە دەڵێ ئەوەشمان زانیوە بەهۆی کەمبوونەوەی بودجە و نەسرەی دامەزراوەکانی یەکێتی لە دەستگای ڕاگەیاندنەکانیەوە حیزبە دەستکراوە بە کەمکردنەوەی موچەی کارمەند و بەشێکی زۆریان موچەکانیان کەمکراوەتەوە لە ڕابردوویشدا یەکێتی نیشتیمانی کوردستان بەشێک لە ڕۆژنامە نووسەکانی کە خاوەنی موچەی حکوومەت و موچەی یەکێتی بوون ناچاری کردن بەوەی دەست لە یەکێک لە موچەکانیان هەڵبگرن وێ بەشێک لە کارمەندانی ڕاگەیاندنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان چوونە دەرەوەی ڕاگەیاندنەکان و موچەکانی فەرمانگە و دامەزراوە حکومیەکانیان هەڵبژە